ئەمانە هاوشێوەی هتلەر و هاوشێوەی جەنگیز خان و هاوشێوەی ئەم پیاو کوژانی تر ئەمانە ئەکرێنە زبڵدانی مێژەوە بۆ دنیا لە قیامەتی شا یەقدوم قەومەه یوم القیامەتی فەئۆرەدەهم النار فیرعون لە پێشی قەومەکەیەوە دێ یەکەم ئەمیش بەڵام بەداخەوە یەکەمی چی تاجێکی پیسی ناشی نەکرێتە سەری خەڵکەکە ئەڵێن خۆزگە نەهاتایەتەوە بۆ ناو ئێمە دوورکەوەر لە من بەر لەعنەتی خواکە بیت نعلەت لە خۆشتان بێ ئێوەش هەموو سار چارەنووسی منتان هەیە بۆیە هەموو ئەم سەرکردەوە قیادانە کە هەموو تەمەنیان لە جیاتیکردنی خوا و قیەمی کۆمەلگاکەیانە سەرفەکەن بابزان بەڵێ یەکەمن بەڵام پیرۆزیان نەبێ یەکەمێکە لە کارێکی زۆر قێزاوە نایە بابگەڕێنەوە تۆبە بکەن هەوڵ بن وەرچەرخانێ دروستکەن و ئەوەی تا ئێستا بۆ کفر کردویانە لەمەو دووە لە خزمەتی ئیسلاما سەرفی کەن بۆی کە لێرەشا دیسانەوە پێشەنگ بن چونکە ئەناس و معادین خیارهم في الجاهلية خيارهم في الإسلام إذا فقير